ماوەی چەندین ساڵە لە ژێر دەسەڵاتی پارتی و یەکێتیدا دۆخی مافی مرۆڤ ڕۆژ لە دوای ڕۆژ بەرەو خراپی دەچێت. مامۆستا شەقی تێڵ دەدرێت، دەست بۆ قوتی خەڵک دەبرێت، ڕۆژنامەنووس و چالاکوانان لەلایەن خودی سەرۆکی حکومەتەوە بە تیرۆریست و سیخوڕ ناودەبرێن و سیناریۆی ئامادەکراو و داتاشراو و فرێش بۆ هەر کەسێک ئامادەیە کە بە حکومەت بڵێت پشتی چاوت برۆیە. لە خەلکی بە شەڕەفی شاری لە هەولێر کە. بە دانپێدانانی ڕێکخراوە نێودەوڵەتیەکانی مافی مرۆڤ، پارتی دیموکراتی کوردستان بە زەبری هێز و پارە، لە نەوەدەکانی سەدەی ڕابردووەوە پارێزگای دهۆکی کردووەتە زیندانێکی گەورە و چەند ساڵێکیشە هەمان کار دەکات بۆ ئەوەی پارێزگای هەولێریش بە دەردی دهۆک و بادینان ببات، بەڵام تا ئێستاش خەڵکی ئەم ناوچەیە بە تەواوی ملیان بۆ خواستی دەسەڵاتداران نەداوە و بڕیاری مانگرتنی سەدان نانەواخانەش تەنها لە سەنتەری شاری هەولێر بەڵگەی ئەو مل نەدانەی هاوڵاتیانن. لە ڕاگەندراوی نانەواکانی هەولێردا کە تایبەت بۆ مەسرور بارزانیان نووسیبوو هاتووە، بەرپرسانی هەولێر بە ناوی تۆوە هەڕەشەمان لێدەکەن تکایە پێیان بڵێ با چیتر بێزارمان نەکەن. بەڕای چالاکوانان، هەڵوێستی نانەواکانی هەولێر مانای قۆناغێکی نوێی دەربڕینی ناڕەزایەتی بوو، چەند ساڵێک بوو ناڕەزایەتییەکان لە مووچەخۆراندا قەتیس بووبوو، بەڵام ئەمجارە کاسبکاران بە توندی هەڵوێستیان دژی بڕیاری حکومەت دەربڕی و ڕووبەڕووی بوونەوە. ڕەهەندەکانی پشت مانگرتنی نانەواکانی هەولێر ئەمانەن. خەڵک گەیشتووەتە سەر ئێسکی، هاوڵاتیان لەمە زیاتر دۆخی هەرێمیان پێ هەرس ناکرێت. دەسەڵاتداران هەموو بڕیارێکیان بۆ ناچێتە سەر، چیدی هاوڵاتیان ناتوانن خۆیان لەگەڵ بارگرانییەکانی حکومەتدا بگونجێنن. هیچ شوێنێکی کوردستان دۆخی ئابووری باش نییە، خزمەتکردنی هاوڵاتیان بە فشارکردن لە چینێک نایەتە دی. هاوڵاتیان بە هیچ شێوەیەک متمانەیان بە بڕیارەکانی حکومەت نەماوە. ناڕەزاتی لە هەولێر جیاواز لە ناوچەکانی دیکەی هەرێم پەیامی گەورەی سیاسی و ئابووری تێدایە و لێکەوتەی زیاتریشی لەسەر دەسەڵاتداران دەبێت. مانگرتنی 610 نانەواخانەش لەو شارە و ڕەتکردنەوەی بڕیارێکی مەسرور بارزانی هێندەی دیکە کاریگەری مانگرتنی دەرخست. کابینەی نۆیەم بە شێوەیەکی سەختتر و توندتر بەراورد بە کابینەکانی پێش خۆی مامەڵە دەکات، تەواوی ئامرازەکانی حوکمڕانی و فشار دژی هاوڵاتیان بەکار دەهێنێت و سەرچاوەکانی وڵات وەکو موڵکی خۆی دەبینێت، کەلتوری گوێڕایەڵی و خۆ بچوککردنەوە دروست دەکات و کەسە بێ نرخەکان گەورە دەکات. ناڕەزاتیەکانی بادینان و مانگرتنەکەی هەولێر و بایکۆت و خۆپیشاندانە بەردەوامەکانی دەڤەری سلێمانی و هەڵەبجە و گەرمیان و ڕاپەڕینیش پەیامی توندی ناڕەزایەتی هاوڵاتیانی هەرێمی کوردستانن بەرامبەر بە حوکمڕانی شکست خواردووی پارتی و یەکێتی.